ئایزانم سڵاوتان لێبێ و هیوای ڕۆژێکی زۆر خۆشتان بۆ خوازم و هیوای تەندروستیکی زۆر باشیشتان بۆ خوازم. لیندا سڵاو لە تۆش. سڵاو لێبێ ڕاسان چۆنیت؟ سڵاوتان لێبێ بینەرانی ئەزیز هیوادارم هەردەم تەندروست بن. هیوادارم هەتا ئێستە و هەتا ئەمڕۆ ڕەمەزانێکی پڕخێر و پڕبەرەکەت و ڕەمەزانێکی باشی تەندروستانەتان بەڕێ کردبێ. جا بابەتی ئەمڕۆمان تایبەتە بە یەکێک لەو گرفتە تەندروستیانەی کە کاتێک بەدوای ئامارەکان ئاچی 25%ی دانیشتوانی سەرانسەری جیهان بەشێک لەم گرفتەیان هەیە. بابەتی ئەمڕۆمان کەم خوێنیە. کەم خوێنی تەنها بە واتای ئەوە نایە ڕێژەی خوێن لە جەستەی کەسێکا کەم بێ. کەم خوێنی جۆری زۆرە. جۆری کەمی ئاسنمان هەیە، جۆری تێکشکانی زۆری خڕۆکە سوورەکانمان هەیە و جۆرە باوەکەشمان هەیە کە خودی کەم خوێنی خۆیەتی، کەسێک لە بڕێکی دیاریکراو کەمتر لە هیمۆگڵۆبین واتە خڕۆکەی سووری خوێنی هەیە کە ئەمە بە گشتی کۆمەڵێک گرفتی تەندروستی دروست ئەکا. جا ئەمڕۆ بە وردەکارییە چینە ناو بابەتی ئەوەی کە بۆچی بەشێک لە کەسەکان کەمخوێنیان هەیە؟ چ چارەسەرێک کە بەکاری ئەهێنن باشە بۆ کەمخوێنی؟ وە چۆن بتوانن بەدوور بن لە کەمخوێنی و ئەو خواردن و شێوازی ژیان کردنەش چییە کە ئەمانپارێزێ لە لەوەی کە تووشی کەمخوێنی نەبین؟ ڕاستە ئنجا جگە لەوەش کەمخوێنی کاریگەری ئەکاتە سەر خڕۆکە سوورەکان وەکو خۆت وتت ئنجا کاریگەری ئەکاتە سەر ئەوەی کە ئۆکسجین بە بەشەکانی جەستەمان نەگات کە ئەمەش تەواوەتی کاریگەری دانێ لەسەر جەستە چونکە ئۆکسجین پێکهاتەیەکی سەرەکی جەستەیە یانی بەبێ ئەو هیچ شتێک نابێت و هەموو بەشەکان لە کارەکەون بۆیە کاتێک کەسێک کەم خوێنە بە گشتی بێتاقەتە و زۆر تااقەتی چالاکی نییە. ئەجا وەکو ڕاسان وتی جۆری کەم خوێنی زۆرە بەڵام ئێمە بە گشتی باسیەکەین پزیشکی پسپۆڕیش لەگەڵمانایە پرسیارەکانی ئێوەی لێکەین وەڵامتان نەینەوە بەڵام پێش ئەوە هەواڵێکمان ئامادەیە سەبارەت بە مانگی ڕەمەزان و کەم خوێنی، ئایا ئەو کەسانەی کە کەم خوێنن لە چ ڕێژەیەکی کەم خوێنیە نابێ بەڕۆژوو بن یاخود ئەبێ ئاگاداری خۆیان بن لە کاتی بەڕۆژوو بوونا؟ با بێکەوە بینەری ئەم هەواڵە بین. پزیشکانی نەخۆشخانەی ئەڵمانی سعودیە ڕێنمایی ئەو هاوڵاتیانە دەکەن کە بەدەست نەخۆشی کەمخوێنیەوە دەناڵێنن لە مانگی ڕەمەزاندا ڕێوشوێنی خۆپارێزی زیاتر بگرنەبەر. کەمخوێنی حاڵەتێکە کە ئاستی هیمۆگڵۆبین لە خوێندا کەم دەبێتەوە، ئەمەش توانای جەستە بۆ هەڵگرتن و گواستنەوەی ئۆکسجینی ناو خوێن بۆ خانەکان کەم دەکاتەوە. بەبێ ئۆکسجین خانەکان ناتوانن وزەی پێویست بەرهەم بهێنن بۆ ئەنجامدانی کار و چالاکیەکانیان، ئەمەش دەبێتە هۆی دەرکەوتنی نیشانەکانی ماندوێتی و سەرئێشە و هەناسەتەنگی و بەرزبوونەوەی تێکڕای لێدانی دڵ و دابەزینی پەستانی خوێن. پزیشکانی نەخۆشخانەکە ئامۆژگاری ئەو چارەخوازانە دەکەن کە ئاستی هیمۆگڵۆبینی ناو خوێنیان لە خوار 6 گرامێک بۆ هەر دیسیلیترێکەوەیە بەڕۆژوو نەبن، یاخود ئەگەر بەڕۆژوو بوون پێویستە جەخت لەسەر پەیڕەوکردنی سیستەمێکی خۆراکی هاوسەنگ و پڕ لە خۆراکی دەوڵەمەند بە مادەی ئاسن بکەنەوە لە هەردوو ژەمی بەربانگ و پارشێوە، لەوانەش نیسک و فاسۆلیا و گەنمەشامی و سەوزەکان و جگەر و گۆشتی سوور و ماسی و هێلکە. سەرباری ئەوەش ئامۆژگاری چارەخوازان دەکەن بۆ خواردنی ئەو خواردنانەی دەوڵەمەندن بە ڤیتامین سی وەک ئاوی لیمۆ و پرتەقاڵ بۆ یارمەتیدانی هەڵمژینی مادەی ئاسن لە ڕیخۆڵەوە بۆ ناو خوێن. شارەزایان دەڵێن ئەو کەسانەی نیشانەکانی ماندوێتی و زۆر و سەرگێژخواردنیان تیا دەرەکەوێت، پێویستە بەردەوام چاودێری تەندروستیان بکرێت لەپێناو بەدووربوون لە هەر مەترسی و گرفتێکی تەندروستیدا. ئێمە لە سەرەتاوە باس لەوەکەین کە مانگی ڕەمەزان دەرفەتێکی زۆر باشە بۆ باشتربوونی تەندروستیمان، بەڵام کۆمەڵێک گرفتی تەندروستی هەیە کە ئەگەر بێت و لە مانگی ڕەمەزانا زۆر وریایان نەبین ئەکرێ مانگی ڕەمەزان بە شێوەیەک لە شێوەکان بە ڕۆژووبوون زیان بگەیەنێ بەم بارودۆخە تەندروستیە. بابەتی کەمخوێنی یەکێکە لەم حاڵەتانە کاتێک کە باسی کەمخوێنی ئەکرێ تۆ کۆمەڵێک مادە هەیە پێویستی بەردەوامت هەیە و پێویستی زیاترت بۆی هەیە لە کەسێکی ئاسایی تاوەکو بابەتی کەمخوێنەکەت کۆنترۆڵ کەی. یەکێک لەوانە بابەتی مادە ئاسنەکانن. مادەی ئاسن خودی خۆی ڕۆڵی چییە لە بابەتی کەمخوێنییا؟ مادەی ئاسن کاتێک کە بە خڕۆکە سوورەکانەوە ئەنووسێ، ئێمە پێش ئەوەی کە باسی شێوازی کەمخوێنی کەین پێویستە لە ناوەڕۆکی کەمخوێنی تێبگەین. ئێمە خڕۆکەی سوورمان هەیە. ئەم خڕۆکە سوورانە وەکو تەکسییەک، وەکو ئامێرێکی گواستنەوە. بۆ ئۆکسجین بەکاریەن، واتە هەر کاتێک کە تۆ لە ڕێی هەناسەوە ئۆکسجین وەرەگریت ئۆکسجین لە چێتە سییەکانتەوە، لە سییەکانتەوە چێتە خوێنێ، بەڵام ئەچێتە کوێی خوێنێ؟ ئایا قەت ئەم پرسیارەت لە خۆت کردووە؟ خڕۆکە سوورەکان وەکو شۆفێرێک هەڵیەگرێ، وەکو ئامێرێک هەڵیەگرێ، کە هەڵیگرت ئەم بڕەی کە هەڵیگرتووە ئەیگوازێتەوە بۆ هەر خانە و شانەیەکی تری جەستە کە پێویستی پێیەتی، بە نموونە دڵمان، گورچیلەکانمان، پێستمان و هەر شوێنێکی تر کە پێویستی بە ئۆکسجین بێ. مادەی ئاسن لێرەیا ڕۆڵی چییە؟ مادەی ئاسن ئەو خاڵی یەکبەستنەوەی ئۆکسجین و خڕۆکە سوورەکەیە. بە جۆرێ لە جۆرەکان توانین بڵێین پردی پەیوەندی نێوان ئۆکسجین و خڕۆکە سوورەکەیە. کەواتە کاتێک کە مادەی ئاسن بوونی نەبێت تۆ ناتوانی ئەو پەیوەستیەی نێوان خڕۆکە سوورەکان و ئۆکسجین بەیەکەوە وەربگریت و بیگەیەنی بە خانەکانی جەستەت. ڕاستە، ئینجا ئەو پەیوەستیە لە ڕێگەی کارلێکێکی کیمیاییەوە ڕووئەدات، ئینجا سەرنجڕاکێشی جەستەی مرۆڤ لەوەیە کە هەموو بەشەکان تەواوکەری یەکترە، ئێمە باسی دڵ ئەکەین، دڵ پەمپی خوێنەدا بۆ هەموو بەشەکانی لەش، بەڵام پەمپی ئەو جۆرە خوێنەدا کە پڕە لە ئۆکسجین و بە پێچەوانەوە پەمپی ئەو خوێنەدا کە ئۆکسجینی کەمە بۆ سییەکانمان، بۆی لە سییەکانمان خوێنەکە پڕ بکا لە ئۆکسجین و دووبارە بنێدرێتەوە بۆ هەموو جەستە. بۆیە زۆر جار ئەڵێین خوار یانی کێشانی جگەرە و ئەمانە زۆر کاریگەری ئەبێ لەبەرئەوەی تۆ کاتێک هەناسە هەڵەمژی جەستەت وازانێ ئۆکسجینی بۆ ئەچێ بەڵام بە پێچەوانەوە مادەیەکی خراپی بۆ ئەچێت ئەمەش کاریگەری ئەبێ لەسەر هەموو جەستە چونکە ئەچێتەوە بۆ دڵ و دڵیش بۆ هەموو بەشەکانی جەستەی ئەنێرێتەوە بۆیە پێویستەکە زۆر زۆر ئاگاداری تەندروستی خۆمان بین ئینجا باسی ئەو خواردنانەشمان کرد کە زۆر گرنگن بۆ کەم خوێنی بەرمنە نیسک و فاسۆلیا جا زۆر نیسک بۆ بەناوبانگە ئەڵێ پڕە لە ئاسن بەڵێ. من وام لێ هاتووە کە نیسکە بینم وازام قاپی ئاسن دەبینم ڕاستە. ئەو نیسکێکە لە مادە باشەکان یاخود خواردنە باشەکان کە مادەی ئاسنی تیایە، فاسۆلیا، و خواردنی ڤیتامین سی یەکێکی ترە لە ڤیتامینە باشەکان بۆ کەم خوێنی. دەستت خۆش بێت جا بێگومان ئەوەی کە تۆ وتت ئەو خواردنانە هەمووی بە شێوەیەکی گشتی زۆر گرنگن بەڵام ئایا لە ڕۆژوو گرتنا چۆن بیانخۆین وەک لە هەواڵەکەیا باسەکرێ ئەگەر بکرێ لە ژەمەکانی بەربانگ و پارشێوا ئەو بابەتانی کە خۆ باسەکرد نیسک و نۆک و فاسۆلیا و بە گشتی بابەتەکانی تری پاقلەمەنیەکان و هەروەها سەوزەواتەکان گۆشتی سوور بە گشتی ڕێژەیەکی باشیان لە ئاسن تیایە بێگومان ئەم خواردنانە ئەگەر زیا بکرێن لە مانگی ڕەمەزانا خواردنیان زۆرتر بێ بە تایبەتی لە بەربانگ و پارشێوا ئەکرێ ببنە هۆی شێوازێک لە گەیشتنەوەی گەڕانەوەی ئەو ئاسنەی کە لە ماوەی ڕۆژەکەیا لە دەستت داوە لە کاتی بەڕۆژوو بوونە. جا جگە لە ئاسن کۆمەڵە ڤیتامینی تر هەیە یەنە ناوە کە یەک لە یەک گرنگترن بۆ بابەتی کەم خوێنی کە یەک لە یەک ڕۆڵیان زۆرترە و بە شێوازی جیاوازیش کاریگەری ئەکەن لە گەیشتنی ئۆکسجین بە خانەکانی جەستە. بابەتەکەمان تایبەتە بە ڤیتامین A و ڤیتامینی B6 کە چۆن ڕۆڵ ئەبینن لە بابەتی کەم خوێنیە. هەواڵێکمان ئامادەیە با بەیەکەوە بچینە لای ئەم هەواڵە بزانین ناوەڕۆکی بابەتەکە چیە. توێژینەوەیەکی نوێی سکوڵی پزیشکی زانکۆی کالیفۆرنیا دەیڤیس ئاشکرای دەکا، دابەزینی ئاستی ڤیتامین A و ڤیتامین B6 مەترسی تووشبوون بە کەمخوێنی زیاد دەکەن. پسپۆڕانی توێژینەوەکە دەڵێن، کەمبوونەوەی ئاستی ڤیتامین A هاوشانی کەمی مادەی ئاسن ڕەنگە ببێتە هۆی کەمخوێنی، کە لەم حاڵەتەدا بارودۆخی چارەخوازان بە تەنها بە وەرگرتنی چارەسەری کەمی مادەی ئاسن باش نابێت، بەڵکو دانانی پلانێکی چارەسەر بە پشتبەستن بە چارەسەری کەمی ڤیتامین A و کەمیی ئاسن دەتوانێت ئەنجامێکی باشتر بەدەستبهێنێت. سەرباری ئەوەش توێژەران دەڵێن دابەزینی ئاستی ڤیتامین B6 ڕەنگە ببێتە هۆکاری تووشبوون بە کەمخوێنی و بە تایبەت لە بەکارهێنەرانی دەرمانی ئایسۆنیازید و خانمانی سکپڕ و ئەو چارەخوازانەی پرۆسەی شۆردنی گورچیلەیان بۆ ئەنجامەدرێ. لەلایەکی ترەوە پسپۆڕان دەڵێن ڤیتامین سی یارمەتی مژینی مادەی ئاسن دەدات لە ڕیخۆڵەدا و دابەزینی ئاستی ڤیتامین سی مەترسی تووشبوون بە کەمی مادەی ئاسن زیاد دەکات. شارەزایان جەخت دەکەنەوە لەوەی پزیشکان پێویستە پشکنینی خۆراکی وردتر و بەشێوەیەکی بەردەوام ئەنجام بدەن لەپێناو ڕێگریکردن لە هەر بارودۆخێکی نەخوازراو و دۆزینەوەی چارەسەری باشتر بۆ ئەو چارەخوازانەی بەدەست نەخۆشی کەمخوێنیەوە دەناڵێنن. بەڵێ ئازیزانم باسی گرنگی ڤیتامین سی و ڤیتامین B six مان بۆ کردن کە دەکرێت چۆن کاریگەری هەبێت لەسەر کەم خوێنی ئینجا. باس لە خواردنەکانمان بۆ کردن، بەڵام بەرمونە گۆشتی سوورکە وتمان باشە بۆ کەم خوێنی، بۆ کەسانێک کە کۆڵسترۆڵیان هەیە یاخود کۆمەڵی نەخۆشی تریان هەیە باش نیە. ئینجا جگە لەوە کاتێک کە تۆ ئەتەوێت ڤیتامینە بخۆی پێویست دەکات پێش ئەوە پشکنینی ڤیتامینەکە بکەیت بۆ ئەوەی بزانی ئایا بەڕاستی ڕێژەی ڤیتامینەکەت کەمە یاخود ئایا بەڕاستی پێویستت پێیەتی. ئەگەر لە ڕێژەیەکی زۆر بەرزا بێت باش نییە بێگومان ڤیتامینەکە بخۆی، چونکە ڤیتامینیش کاتێک کە ڕێژەکەی زۆر بێت دووبارە ئەبێتەوە بە ژەهر بۆ جەستە و زیانمان پێ ئەگەیەنێت. بێگومان لیندا جا جگە لە بابەتی خواردن کۆمەڵێ بابەتی تر جگە لە ئاسن کۆمەڵێ بابەتی تر وەکو ڤیتامینەکان یەتە ناوەوە. کەمی خوێن و کەمی بوونی خڕۆکە سوورەکان و نەگەیشتنی ئۆکسجین بە جەستە ئەکرێ کۆمەڵێ هۆکاری هەبێ. ئێمە بە گشتی دروستبوونی خڕۆکە سوورەکان لە ناو مۆخی ئێسکەکانمانایە. مۆخی ئێسکەکان بەرپرسن لەوەی کە لە 120 ڕۆژ جارێک ئەو خڕۆکە سوورانەی کە لە جەستەیا هەن تازەیان بکەنەوە، update یان کەن و خڕۆکەی سووری نوێ بێننەوە ناو جەستە و ئەو کۆنانەی کە هەن لە خوێنا و کە ماونەتەوە و 120 ڕۆژە کارەکەن پێویستە لە ناو بچن لە ڕێگەی سپڵ و کۆمەڵی ئەندامی ترەوە. ئەم بابەتی ڤیتامینانە چۆن ڕۆڵ ئەگێڕن؟ ئێمە کاتێک کە خواردنێک ئەخۆین بە نموونە گۆشتێکی سوور ئەخۆیت، سەوزەواتێک ئەخۆی ڕێژەیەکی باشی لە ئاسن تیایە، خۆ ئەم ئاسنە هەر یەکسەر ناتوانێ بچێت لەگەڵ خڕۆکە سوورەکانا ڕێکەوێ و ئۆکسجین بگەیەنێ بە جەستە، پێویستی بە هەڵمژین هەیە لە ڕیخۆڵە باریکەیە. گرنگترین ئەو ڤیتامینانەی کە بەرپرسن و هاوکارن بۆ بابەتی هەڵمژینی ئەم ئاسنە لە ناو ڕیخۆڵەکانا ڤیتامینەکانی بی شەشن. ڤیتامینی بی شەش ئەو ڤیتامینەیە کە هەم بەرپرسە لە هەڵمژین و برادەرەکەشی کە ڤیتامین بی دوانزەیە بەرپرسە لە دروستبوونی خڕۆکە سوورەکان. کەواتە ببینن چۆن هەر یەکێک لەم ڤیتامینانە ڕۆڵی جیاواز ئەگێڕێ لە بابەتی دروستبوونی خڕۆکەکانا. وە بێگومان ڤیتامینەکانی تریش وەکو ڤیتامین ئەی و ڤیتامینەکانی سی هەموویان هاوکارن بە گشتی لە پڕۆسەی دروستبوونی خانەکانی جەستە و خڕۆکە سوورەکانیش بێگومان هەر ڤیتامینێکن هەر بابەتێکن کە هاوکارە لە هەڵمژینا و ڤیتامین سیشمان بیر نەچێ بێگومان کە ئەویش هەر هاوکارێکی گەورەیە لە هەڵمژینی ئاسن لە ناو گەدەیە. بەڵێ دەست خۆش ڕاسان ئینجا جیا لەوەی کە باسی ڤیتامینەکانمان کرد باسی بابەتێکی ترەکەین کە هەواڵێکی ترمانە باسی وشکبوونەوە ئەکەین ئێمە هەموومانە زانین لە ڕەمەزانە هاوڵاتیان خۆیانەگرنەوە لە خواردنەوە ئەمەش وا ئەکات کە جەستە وشک ببێتەوە، بێگومان پێویست دەکات دوای ڕۆژووشکاندن ئێمە قەرەبووی ئەو وشکبوونەوەیە بکەوین بکەینەوە. با بچینە لای هەواڵە بەیەکەوە بزانین ناوەڕۆکی بابەتەکەمان چییە. توێژەرانی پەیمانگای تەندروستی نیشتیمانی ئەمریکا، NIH، ڕایدەگەیەنن، وشکبوونەوەی جەستە لە مانگی ڕەمەزاندا مەترسی تووشبوون بە خوێنمەیین زیاد دەکات. توێژەران دەڵێن لە کاتی ڕۆژووگرتنا هاوڵاتیان خۆیان لە خواردنەوەی هەموو جۆرە شلەمەنییەک بەدوورەگرن و جەستە بڕێکی زۆر لە ئاو لەدەسەیە. ئەگەر بێت و قەرەبووی ئەو لەدەستدانە نەکرێتەوە کۆمەڵێک گرفتی تەندروستی دێتە ئاراوە لەوانەش خەستنەبوونەوەی خوێن و زیادبوونی لینجی خوێن. خەستبوونەوە و لینجبوونی خوێن ڕێگری دەکەن لە پێداڕۆشتنی خوێن بە لوولەکاندا و بە لوولەکاندا بە ئاسانی، ئەمەش مەترسی تووشبوون بە خوێنمەیین زیاد دەکات. لەلایەکی ترەوە توێژەران دەڵێن ڕۆژووگرتنی تەندروست و ڕاگرتنی باڵانسی ژەمەکان و خواردنەوەی بڕی پێویست لە ژەمەکان نەک نابێتە هۆی خوێن مەیین، بەڵکو یارمەتی جەستە دەدا بۆ خۆپاراستن لە هەندێک فاکتەری خوێن مەیین. لەلایەکی ترەوە پسپۆڕان دەڵێن جگەرەکێشان مەترسی تووشبوون بە خوێن مەیین زیاد دەکات، ئەمەش دووبارە کاریگەری دروست دەکات لەسەر پێداڕۆشتنی خوێن و سەرهەڵدانی کۆمەڵێک گرفتی تەندروستی لەوانە جەڵتەی دڵ و جەڵتەی مێشک. لە ڕوانگەیەوە پزیشکان داوا لە هاوڵاتیان دەکەن لە کاتی تووشبوون بە هەر گرفتێکی تەندروستی ڕاستەوخۆ سەردانی پسپۆڕی تایبەت بکەن لە پێناو ڕۆژووگرتنێکی تەندروست. بەڵێ ئازیزانم ئەوە دووبارە بۆمان دووبارەمان کردەوە کە خواردنی شلەمەنیەکان دوای ڕۆژوشکاندن چەندێک ئەکرێ گرنگ بێت و جەستەمان بپارێزێت لە وشکبوونەوە و لە چەندها نەخۆشی و دووبارە جەختمان لەسەرەوە کردەوە کە بە دووربین لە کۆمەڵێک خوی خراپ لەوانە جگەرە کێشان بۆ ئەوەی کە تەندروست باش بین و دوور بین لە هەر نەخۆشیەک ئنجا هەر لە بابەتی کەم خوێنی و ئەمانەیە ئەمێنینەوە ڕاسان هەواڵێکی ترمان ئامادەیە. سەبارەت بە سکپڕی. زۆر باوە لە ناومانە کە ئەڵێن لە کاتی سکپڕیە کەسەکە یاخود خانمەکە تووشی کەم خوێنی ئەبێت، دکتۆرەکەی زۆر جار folic acid و کۆمەڵێک یان ئاسنی بۆ ئەنووسێت بۆ ئەوەی کە تەندروستی ئاسایی بێتەوە. ئەمە پەیوەندی بە سکپڕیەکەیەوە هەیە. ئینجا بۆ ئەوەی زیاتر لەسەر بابەتەکە ڕوونکردنەوە بدەین، فەرموون با بێکەوە بچین بۆ لای ئەو هەواڵە. توێژینەوەیەکی بەشی پزیشکی زانکۆی مایامی میلەر ئاشکرای دەکا، کەمیی رێژەی مادەی ئاسن لە خوێندا، مەترسیی گیانلەدەستدانی دایکی سکپڕ لە دوای منداڵبوون زیاد دەکات. ئامارەکان دەریدەخەن، خوێنبەربوونی تووند یەکێکە لە گەورەترین هۆکارەکانی گیانلەدەستدانی دایکان دوای منداڵبوون. لەوبارەیەوە پسپۆڕان دەڵێن، کەمبوونەوەی رێژەی هیمۆگڵۆبین لە خوێندا مەترسی خوێنبەربوونی توندی پاش منداڵبوون زیاد دەکات، هەروەها ئاماژە بەوەش دەدەن کەمی مادەی ئاسن لەو دایکانەی تووشی خوێنبەربوون دەبن مەترسی گیان لەدەستدان بەهۆی خوێنبەربوونەوە زیاد دەکات. لە چوارچێوەی بەدواداچوون بۆ نزیکەی 4700 حاڵەتی منداڵبوون دەرکەوتووە کە لە هەر سێ حاڵەتێکدا یەکێکیان بەدەست کەمخوێنییەوە دەناڵێنێ. بە جۆرێک کە 73% حاڵەتەکان کەمی ئاسنیان نیشان داوە. لە کۆمەڵێک بەدواداچوونی وردتردا، تیمەکە پرۆتۆکۆڵێکی سکرینکردن و چارەسەرکردنیان پەرە پێداوە لە پێناو چارەسەرکردنی گرفتی کەمخوێنی بەهۆی کەمی مادەی ئاسن، بەم جۆرە. ئەنجامدانی پشکنینی ڕێژەی ئاسن لە خوێندا لە سەرەتای سکپڕیدا. دووەم، ئەو خانمانەی بەدەست کەمی ئاسنەوە دەناڵێنن ڕاستەوخۆ چارەسەر وەردەگرن بەپێی ئەم پلانە. سێیەم، سەرەتا ئاسن بە شێوەی حەب وەردەگرن. چوارەم، ئەگەر بەپێی پێویست چارەسەر نەکران دواتر ئاسن لە ڕێگەی دەرزییەوە وەردەگرن. وە خاڵی پێنجەم، ئەنجامدان و دووبارە کردنەوەی پشکنینی بەردەوام لە پێناو ڕووبەڕووبوونەوەی هەر حاڵەتێکی نەخوازراو. ئەنجامەکان دەریدەخەن ئەو خانمانەی بەپێی ئەم پرۆتۆکۆڵە چارەسەریان وەرگرتووە کەمتر دووچاری کەمی مادەی ئاسن بوونەتەوە. لە لایەکی ترەوە توێژەران دەڵێن، ئەو خانمانەی بەدەست کەمی لەڕادەبەدەری مادەی ئاسنەوە دەناڵێنن، باشتر وایە بەڕۆژوو نەبن لەپێناو پاراستنیان لە هەر ئەگەرێکی نەخوازراو. جا کە زۆر جار ئەوترێ خانمانی دووگیان نابێ بە ڕۆژوو بن یەکێک لە بابەتەکان ئەمەیە خانمی سکپڕ خانمی دووگیان نەک هەر پێویستی بە ئاسنە بۆ جەستەی خۆی بەرکو پێویستی بە ئاسنە بۆ جەستەی ئەو کۆرپەلەیەش کە لە ناو جەستەی خۆیایەتی چونکە هەر یەکێک لە پرۆسەکانی دروستبوونی خوێن خڕۆکەکانی خوێن بێگومان وەکو باسم کرد پێویستی بە ئاسنە بۆ گواستنەوەی ئەو ئۆکسجینە جا لێرەیە دووهێندە نابێ بەڵام ڕێژەیەکی باش زیاتر پێویستمان بە ئاسنە بێ ئەمەش یەکێک ترە لەو هۆکارانەی کە گرنگە خانمی دووگیان لە ماوەی دووگیانیا ئەو پرۆتۆکۆڵانەی کە لێرەیا دانراوە بابەتێکی باش لە خواردنەکانی کە پڕن لە مادەی ئاسن وەربگرێ و ئەگەر بکرێ بە تەواوکەری خۆراکیش ئاسن وەربگرێ و هەروەها وەکو لەم هەواڵەیە خراوەتە ڕوو ئەنجامدانی پشکنین پشکنین زۆر گرنگە بۆی کە بزانی ڕێژەی ئاسنەکە لە چەنایە گەر بێت و کەم بێ بێگومان پزیشکە پسپۆڕەکە ئەو کاتە ئەیخاتە ژێر چارەسەرەوە و چارەسەری دیاریکراوی بۆ نووسێ یەکێکی تر لەو خاڵانە کە بەدەست کەمی ئەو خانمانەی کە بەدەست کەمی ئاسنەوە دەناڵێنن ڕاستەوخۆ چارەسەر وەرەگرن کەواتە گرنگە کە دوا نەخرێ لەبەرئەوەی دواخستنی ئەم بابەتە ئەکرێ گیروگرفتێکی زۆر بۆ ئەم کۆرپەلەیە دروست بکا. هەر بۆیە بابەتی کەمی ئاسن و کەمی خوێن لەگەڵ دووگیانییا بابەتێکی پەیوەستە و یەکێکە لە کێشە گرنگەکان کاتێک کە خانمێک ئەچێتە ناو پرۆسەی دووگیانییەوە زۆر گرنگە ئاگاداری ڕێژەی ئاسنی ناو خوێنەکەی بێت. ڕاستە بێگومان ئینجا زۆر جار دکتۆرەکانیش زۆر ئاگاداری خانمی سکپڕن لەوەی کە مادە خۆراکیەکانیان بۆ دانێن یاخود هەر folic acid و ئەو بابەتانیان بۆ دانێن بۆ ئەوەی کە ئاگاداری هەم تەندروستی خانمەکە هەم تەندروستی کۆرپەکە بن ئینجا بێگومان ئێمە ینی باویشە کە ئەڵێن لە ڕەمەزانە وا باشترە خانمی دووگیان لە پێناو تەندروستی خۆی و لە پێناو تەندروستی کۆرپەکەی بە ڕۆژوو نەبێت بۆ ئەوەی کە تەندروستی باش بێت ئینجا ئەمڕۆ ئێمە ڕێنمایی تەواو لە دکتۆرەکە وەرەگرین، دکتۆری پسپۆڕمان لێرە میوانە، ئنجا هەموو پرسیارەکانی ئێوەی لێ ئەکەین و وەڵامەکانیان وەرەگرینەوە بۆتان. جا لیندا لە تازەترین توێژینەوەی هەواڵێکی دڵخۆشکەرم بینی. بەڵێ. پێشتر چارەسەری بابەتی مادەی ئاسن لە ڕێگەی حەبەوە بووە. حەبەکان ڕۆژانە یاخود هەفتانە خوراوە. ئێستا چارەسەرێکی تازە هاتۆتە کایەوە ئەویش بریتییە لە وەرگرتنی یەک جورعە یەک دۆزی باش و پڕ لە ئاسن کە بۆ ماوەیەکی زۆر کاریگەری هەبووە. لەم توێژینەوەیە کە کراوە لە دوای بەدواداچوون بۆیان دەرکەوتووە ئەو کەسانەی کە بە جارێک ئاسنێکی زۆریان وەرگرتووە بۆ ماوەیەکی درێژتر ئەم ئاسنە لە خوێنیانا ماوەتەوە و بە گشتی گیروگرفتی کەمی خوێنی و کەمی ئاسنەکەیان بۆ چارەسەر بووە و خۆشحاڵانە ئێستا بۆی کە بزانی ڕێژەی ئاسنی ناو خوێنت چەنە پێویستە بەوە نییە خوێن لە نەخۆشەکە وەربگری ئێستا لە ڕێی زیرەکی دەستکردەوە لە ڕێی AI و لە ڕێی ئەو ئامێرە پێشکەوتوانەی کە هاتۆتە ئاراوە ئەتوانیت تەنها لە ڕێی ڕووکەشی پێستەوە ڕێژەی ئاسنی ناو خوێن و ڕێژەی خڕۆکە سوورەکانت بپێوی کە هیوادارم شاڵە ڕۆژ لە ڕۆژان ئەم چارەسەرانە لە هەرێمی کوردستانیش بەردەست بێ و پێویستمان بە بابەتی خوێن وەرگرتن نەبێ بۆی کە بزانین ڕێژەی ئاسنی ناو خوێنمان چەنە. بێگومان ڕاستە ئینجا بڕگەیەکمان هەیە بە ناوی بڕگەی هۆشیاری هەموو ئەڵقەیەک وتومە. جگەرەکێشان خراپە جا من ئێستا ئەمەوێت بە پێتان بگەێنم کە بۆچی جگەرەکێشان خراپە و چۆن کاریگەری ئەکاتە سەر جەستەمان و سەر ئۆکسجین ئێمە کاتێک کە جگەرە هەڵەمژی باشە دووکەڵی جگەلە جگەرە هەڵەمژی و ئەکات کە لە جیاتی ئەوەی ئۆکسجین بە خڕۆکە سوورەکانەوە ببەسترێتەوە، دوانۆکسیدی کاربۆن بە خڕۆکە سوورەکانەوە ئەبەستێتەوە، کە ئەمەش وا ئەکات کە ڕێژەی ئۆکسجین لە جەستەیا کەم ببێتەوە، بەڵام لە هەمان کاتا ڕێژەی هیمۆگڵۆبین بەرزە. ئێ ئەمە وا ئەکات کاتێ تۆ ئەچیت پشکنینیش ئەکەیت سەیرەکەی ڕێژەی هیمۆگڵۆبین ئاساییە و نۆرماڵە، بەڵام تۆ ئۆکسجینت کەمە. ئەمە بە هۆکاری ئەوەیە کە جگەرە کێشە جگەرە ئەکێشیت کاریگەری ئەکاتە سەر جەستەوە کاریگەری ئەکاتە سەر ڕێژەی هیمۆگڵۆبینی پڕ لە ئۆکسجین لە جەستەیە. تۆ باسیەکەیەوە یەکێکە لە گرفتە زۆر زۆر گەورەکان بە هەروەک خۆت باس کرد ماسکێک ئایشارێتەوە کەسانێک هەیە کەمی خوێن و کەمی ئاسنیان هەیە بەبێ بیزانن هۆکارەکەشی جگەرەیە جا جگە لەوە لیندا لە یەک کۆمەڵ ڕووی تریشەوە جگەرە هۆکارە بۆ ئەوەی کە چۆن ئەکرێ کەمی ئاسن لە خوێنا دروست بێ بە نموونە ئێمە ئەو دووکەڵەی کە لە ڕێی جگەرە کێشانەوە یاخود هەر بابەتێکی تر کە pod و vape و هەر شتێکی تر کە دووکەڵ دروستکا ئەو دووکەڵە هەوکردنی بەردەوام لە جەستەیا دروستەکە یەکێک لەو شوێنانەی کە هەوکردنی تیا دروستە بێ بریتە لە کۆئەندامی هەرس و ڕیخۆڵەکانمان. ئەگەر بیرتان بێ باسی ئەوەم کرد کە ڕیخۆڵەکان بەرپرسن لە هەڵمژینی مادەی ئاسن. ئەگەر بێت و ئەم مادەی ئاسنە هەڵنەمژرێ ئێ کەمخوێنی دروست ئەبێ، ئێ کەمی ئۆکسجین دروست ئەبێ. کەواتە جگەرە لێرەشا دووبارە ڕۆڵێکی تری هەیە، دووکەڵ دووبارە لێرا ڕۆڵێکی تری هەیە لەوەی کە هەوکردن لە ڕێڕەوی خۆراکا دروست کا و نەیەڵێ و ئاسنە هەڵمژێ. وە ئەم هەوکردنە نەک هەر لە ڕێڕەوی خۆراکا، لە ڕێڕەوە سەرەکییەکەی کە خۆی کاری تێکا، ڕێڕەوی هەناسەدان و سییەکانمان. ئەگەر بێت و هەوکردن لەم دوو. شوێنەیا هەبێ، گەوەرەترین گرفت بریتیە لەوەی کە بڕی پێویستی ئۆکسجین ناتوانین هەڵمژین، کاتێ کە هەناسە هەڵەمژیت و سییەکانە پڕەکەی، ئەگەر بێت و هەوکردن هەبێ لە بۆری هەواکانتا جۆرێک لە تەسک بوونەوەی تیا بێ، ئێ تۆ بڕی پێویستی ئەو هەوای کە هەڵت مژیوە ناگاتە سییەکانەوە و ئۆکسجینی پێویست ناگاتە سییەکانە. یەکێکی تر لەو بابەتانەی کە جگەرە کاری تێکا ناو مۆخی ئێسکەکانمانە. ناو مۆخی ئێسکەکانمان یەکێک کە باسمان کرد مەعمەل و کارگەی دروست بوونی خڕۆکە سوورەکانە. ئەگەر بێت و گرفتێک لێرەیا هەبێ، جا ئیتر جگەرە دروستی کردبێ یاخود خانەی شێرپەنجەیی دروستی کردبێ، ئەکرێ بێتە هۆی کەمخوێنی لەبەرئەوەی سەرچاوەی دروست بوونی خڕۆکە سوورەکان ئێرەیە. وە هەروەها بابەتی خوێن ڕوون بوونەوە یەکێکی ترە لەو گرفتانەی کە لەناوبردنی خڕۆکە سوورەکان و ڕوون بوونەوەی خوێن یەکێکی ترە لەو گرفتانەی کە وا ئەکا کەمی خوێنی دروست ببێ و نەگەیشتنی ئۆکسجینی پێویست بە خانەکان دروست بێ کە هەموو لەمانە ئەکرێ جگەرە هۆکار بێ بۆیان. دەست خۆش ڕاسان ئینجا سەبارەت بەو بابەتە ئەمەوێ شتێکتان بۆ باس کەم لە کۆنا کاتێک کە جگەرە دروست کراوە لەسەر لەسەر پاکەتەکەی نووسراوە کە بێتە هۆی بنمونە سەرەتانی ئەوە سەرەتانی ئەوە ناوی سەرەتانەکانی تیا نووسراوە هەمووی ناوی شێرپەنجەکانی تیا نووسراوە بەڵام پارێزەرەکان ئەچوون ئەیان خوێندەوە لەسەری و بۆیان دەرەکەوت هۆکارە بۆ نەخۆشیەکی تریش و ئەچوون لە دادگا سکاڵایان تۆمارە کرد ئەیان وت لەسەر پاکەتەکە فڵان نەخۆشیە نەنووسراوە بەڵام جگەرە ئەبێتە هۆکاری ئەوەش ئەمە وایە کرد کە هەموو جارێک پارێزەرەکە ڕێژەیەکی زۆر پارەی وەرەگرت لەسەر ئەم بابەتە لەسەر ئەم بابەتی کە ئەی کردەوە بە ناچاری ئەوانەی ئەو شەریکانەی کە جگەرە دروست دەکەن چیان کرد؟ ئێستا نووسیویانە Smoking Kills جگەرە کێشان ئەو کوژێ. کەواتە بە گشتی باسێ. نەجاتیان بێ کاکە یانی ئەوەنەیان مەوزوع لەسەر دروست کردن ئەوەنەیان دانە دادگا ئیتر وتیان با نەجاتمان بێ یەک جار نووسیان Smoking Kills بۆ ئیتر بابەتەکە کۆتایی پێ بێت. جا ئێمە لە یەکەمەوە باسمان لەوەش کرد کە مانگی ڕەمەزان ئەکرێ دەرفەت بێ بۆ ئەوەی کە واز لە بابەتی خووە خراپەکانی وەکو جگەرە کێشان بێنین جا هیوادارم توانیبیتان سوود لەم مانگی پیرۆزە وەرگرن بۆ ئەوەی کە ئێمە بە دوانزە سیانزە سەعات بە دووری لەم بابەتە ئەکرێ. ئەو ماوەی تریش کە ڕۆژوەکەمان شکانوە لێی بەدوور بین، بەڵام هەموو شتێک وردە وردەیە و بە قۆناغی سەرەتایی دەست پێ ئەکا. ڕاستە. ئینجا جیا لەوە ئەمە بابەتی هۆشیاریکە بوو، گرافیکێکمان ئامادەیە باسی ئامارەکانتان بۆ ئەکەین بزانین ئامارەکان چیمان پێ ئەڵێن. ئایا ئاماری دڵخۆشکەرن یاخود دڵخۆشکەر نین؟ ئامارەکان سەبارەت بە کەمخوێنی پێمان ئەڵێن کە 2.4 ملیۆن کەس بەهۆی کەمخوێنیەوە ئەناڵێنن کە ئەمەش بەداخەوە ڕێژەیەکی زۆرە. ئینجا ئەگەر هاوکارانمان یارمەتیم بن گرافیکی دووەم بخەنە سەر شاشەکە بۆ ئەوەی بزانین ئەوانە چیمان پێڵێن. منداڵان لە تەمەنی 6 بۆ 59 مانگی 40%یان تووشبووی ئەم حاڵەتەن یاخود تووشبووی کەمخوێنی کە ئەمەش دووبارە ڕێژەیەکی بەرزە بێگومان 30% ژنانی تەمەن 15 بۆ 49 ساڵ تووشبووی کەمخوێنین کە ئەمەش دووبارە ڕێژەیەکی بەرزە 37% ژنان لە کاتی سکپڕیە دووبارە تووشبووی کەمخوێنین کە ئەمەش ئەکرێ بڵێین ئەچێتەوە سەر سەدا سیەکە چونکە هەر لە ژنانە بەڵام ئەوە لە کاتی سکپڕیایە بۆیە پێویست دەکات لە کاتی سکپڕیا ئێمە زۆر زۆر ئاگادار بین و لە کاتەکانی تریش کە بە نمونە ژنەکە سکپڕ نییە یاخود مناڵ ئاگاداری شێوازی خواردنەکانی بێت یاخود پشکنینی پێشوەختە بکات بزانێت کە ڕێژەی خوێنی ئاساییە یاخود دوورکەوێتەوە لەو بابەتانەی کە وا ئەکات کەسەکە تووشی کەم خوێنی ببێت. کەواتە لیندا خانمێک ئەگەر هەم لەو تەمەنەیا بێ، لەو تەمەنەی کە دیاری کراوە کە 15 بۆ 49 ساڵە و هەم لە ماوەی سکپڕیدا بێ دوو جار ئەگەری تووشبوونی بە بابەتی کەم خوێنی زۆرترە. بەڵێ بەڵێ بۆیە وتم ئەچێتەوە سەر ئەوە کەوایە ئەبێت ژنان زۆر ئاگادار بن هەم ئەوەی کە خۆیان ئەگەری تووشبوونیان بە کەمخوێنی هەیە هەم ئەوەی کاتێک کە سکپڕە بن دووبارە ئەگەرەکە بێتەوە دوو ئەوەنە بۆیە پشکنین زۆر گرنگە بۆ ئەوەی کە ئاگاداری تەندروستی خۆتان بن. زۆر باشە لیندا دەستت خۆش بێ کەواتە هیوادارم بە گشتی ئەو ڕێنمایی و ڕێپیشاندەرانەی کە پزیشکان ئەیخەنە ڕوو و بە گشتی ئێمەش باسمان لێ کرد هەموو لایەک ڕێ پەیڕەوی بکەن و تێگەیشتنێکی بەسیت و سادە بۆ تێگەیشتن لە بابەتی کەمخوێنی توانیبێتمان بیخەینە ڕوو بە تایبەتی لەو ڕووەی کە باسمان کرد کەمخوێنی مەرج نییە تەنها کەمی خوێن بێ وەکو ئەوەی کە وشەکە ئەیڵێ وەکو ئەوەی کە ئەو دەستەواژەی خاتە ڕوو ئەکرێ وەکو باسمان کرد کەمی ئاسن بێ ئەکرێ کەمی و زۆری تێکشکانی خڕۆکە سوورەکان بێ کەواتە گرنگە ئەم بابەتانە هەمووی کە بخرێنە ڕوو گرنگە کە تێگەیشتنمان هەبێ بۆ ئەم بابەتە وە بێگومان ئێمە هەموو کاتێ باسی ئەوە کەین هەر نەخۆشییەک، هەر بارودۆخێکی تەندروستی هەتا زووتر بچی بە دەمیەوە، هەتا زووتر چارەسەر وەربگری، هەتا کەمتر ئیهمالی کەی، بێگومان چارەسەرەکەت باشتر و ئاسانترە و وە بە کەمترین کات دەتوانی تێیپەڕێنی ئەم نەخۆشییە. دەست خۆش ڕاسان ئینجا ئەچینە لای وچانێک میوانێکی پسپۆرمان ئامادەیە و میوانداری ئەکەین و پرسیارەکانی لێ ئەکەین بەڵام دوای ئەم وچانە لەگەڵمانا بن. دوبارە سڵاو ئازیزانم ئینجا ئەمڕۆ باسی نەخۆشیەکانی خوێنەکەین بۆ مەبەستە میوانداری دکتۆر نەوشیران غەفور پسپۆڕی نەخۆشیەکانی خوێن و لیمفەگرێکانمان کردووە دکتۆر بەخێر بیت. زۆر سپاس بۆ بەڕێزتان. زۆر سپاس دکتۆر ئەمەوێ یەکسەر لەوە دەست پێ بکەم ئەو کەسانەی کە کەم خوێنیان هەیە بەهۆی کەمی مادەی ئاسنەوە ئەتوانن بە ڕۆژوو ببن؟ بۆ وەڵامی ئەم پرسیارە ئەمە ئیعتیماد دەکاتە سەر ئەوەی کە ئایا ڕێژەی خوێنەکەیان چەنە و ئایا نیشانەیان هەیە یان نا. ئەگەر ڕێژەی خوێنەکەیان زۆر کەم بێ بۆنمونە لە خوار هەشت گرامەوە بێ لەگەڵیا بێ هێزی و بێ تاقەتی و گێژبوون و تەنگەنەفەسی و دڵەکوتێ و نیشانەکانی کەمخوێنیان هەبێ، تەبعەن ئەوانە ناتوانن بەڕۆژوو بن. بەڵام ئەوانەی خوێنەکەیان لەو ڕێژەیە زیاترە و نیشانەکانیان کەمترە ئەتوانن بەڕۆژوو بن. بەڵام لەگەڵیا پێویستە لە بەینی بەربانگ و پارشێوا خواردنی باش بخۆن. ئیتر ئەو خواردنانەی کە دایمە ئێمە پێیان ئەڵێین گۆشتە و پاقلەمەنییەکانە و سەوزەیە و ئەبێ ئەو شتانە بە ڕێژەیەکی باش بخۆن. و حەبەکەشیان بخەنە بەینی بەربانگ و پارشێوەوە. دکتۆر ئەوەی کە زۆر باس ئەکرێت لە بابەتی کەمخوێنییە، کەمخوێنی چەند هۆکارێکی دیاریکراوی هەیە و چەند جۆرێکی دیاریکراوی هەیە، یەکێک لەوانە کە باست کرد کەمی ئاسنە، جۆرێکی ترمان هەیە جۆری سالاسیمیا، ئەم جۆرەیان چییە و چۆن کارەکا و ئایا ئەمانە ئەتوان بەڕۆژوو ببن؟ ئەمەش هەر ئیعتیماد دەکاتە سەر ئەوەی کە ئایا سەلەسیمیاکەیان هەڵگرەکەن یا وەسەتەکەیە یا قورسەکەیە تەبعەن جەماعەتی ئەوانەی کە هەڵگرن بە عام ئەتوانن بە ڕۆژوو بن کێشەیەکی وایان نییە. بەڵام ئەوانەی کە سەلەسیمیای ناوەنجیان هەیە یا ئەوانەی سەلەسیمیای قورسیان هەیە ئەگەر ڕێژەی خوێنەکەیان لە سەروو 9 گرام و ئەوانەوە بێ و نیشانەیان کەم بێ ئەتوانن بە ڕۆژوو بن، بەڵام ئەگەر نیشانەیان هەبێ ئەو نیشانانەی کە باسمان کرد بێ هێزی و بێ تاقەتی و ماندووبوون ئەوانە باشترە بە ڕۆژوو نەبن. دەست خۆش دکتۆر. دکتۆر ئەو نەخۆشانەی کە دەرمان بەکارئەهێنن بەنمونە وارفەرین ئەتوانن بەڕۆژوو ببن ئەگەر وارفەرین بەکاربێنن وە لە چ کاتێکا بیخۆن؟ زۆر ئاساییە ئەوانەی کە لەسەر عیلاجی خوێن ڕوونکردنەوەن ئیتر وارفارینە، حەبە تازەکانە، حەبەکانی ترە، بەڵێ ئەوانە ئەتوانن بەڕۆژوو بن، ئەتوانن کاتی حەب خواردنەکەیان بخەنە بەینی بەربانگ و پارشێوە لە شەوانا بیخۆن هیچ کێشەیەکیان نییە بە مەرجێک نەزیفیان نەبێ و کەم خوێنیان نەبێ و بێ هێز و بێ تاقەت نەبن بەڵێ. دکتۆر ئەوانەی کە تەواوکەرە خۆراکیەکان وەرەگرن بە نمونە ئاسن وەرەگرن ئەوان لە مانگی ڕەمەزانا ڕێکارەکان چیە کەی وەری بگرن وە بە چ بڕێک وەری بگرن؟ بەڵێ ئەمە زۆر ئاسانە حەلەکەی لە کاتی ڕەمەزانا ئەتوانن لە بەینی بەربانگ و پارشێوا حەقی ڕۆژەکە بکەنەوە ڕێژەیەکی باش لە گۆشت و بقولیات و سەوزە و خواردنە باشەکان لەو بەینا بخۆن و حەبەکانیشیان بخەنە دوای بەربانگ یا دوای پارشێو ئاساییە بە مەرجێ ڕێژەی خوێن و ئاسنەکان ڕێگەی ئەوەیان با کە بە ڕۆژوو بن وەکو باسمان کرد. دەست خۆش دکتۆر. دکتۆر با بێینە سەر بابەتی ئاو خواردنەوە ئایا ئەو کەسانەی ئاو کەم ئەخۆنەوە لە کاتی ڕۆژوو یاخود دوای ڕۆژوو شکاندن چ کاریگەریەک ئەبێت لەسەر تەندروستی خوێنیان؟ ئەمە پرسیارێکی گرنگە بە تایبەت بۆ ئەوانەی کە خەستبوونەوەی خوێنیان هەیە، ئەوانەی خوێن مەیینیان هەیە، ئەوانەی نەخۆشی تێکشکانەکانی خوێنیان هەیە، ئەوانەی نەخۆشی سەلەسیمیا لە جۆری sickle کە هەیانە، sickle cell لای خۆمان کەمە بە زۆری لە وەسەت و جنوبی عێراقا زۆرە، ئەمانە دایمە ئێمە پێمان باشە ڕێژەیەکی باش ئاو بخۆنەوە. Sickle cell چییە دکتۆر؟ Sickle cell جۆرێکە لە سەلەسیمیا کە پێی ئەڵێن HbS disease، ئەمانە تێکشکانی خوێنیان هەیە، خۆشبەختانە لە لای خۆمان کەمە بەڵام لە خەڵکی وەسەت و جنوبی عێراقا زۆرە. هۆکار چیە لەوانە زۆرە؟ ئەمە هەر جۆرێکە لە سەلەسیمیا، هیمۆگڵۆبینیان نا تەبیعیە و خوێنەکەیان تێک ئەشکێ و توشی خوێن مەیین ئەبن و توشی جەڵتەی ئۆرگانەکانی جەستە ئەبن وەکو سیەکان و مێشک و ئێسقان و ئەوانە، لەبەرئەوە ئەم جەماعەتە ئێمە پێمان باشە ڕێژەیەکی باش ئاو بخۆنەوە، پێمان باشە وشک نەبنەوە بۆی sickle cell ەکەیان بۆ نەیەتەوە، بۆی تێکشکانی خوێنەکەیان بۆ نەیەتەوە، بەڵام ئەگەر هاتوو بەڕۆژوو بن، بەڕۆژوو بوون، ئەوا ئەتوانن لە بەینی بەربانگ و پارشێوا ڕێژەیەکی باش ئاو بخۆنەوە، دوو بۆ سێ لیتر ئاو بخۆنەوە، بە مەرجێ ڕێژەی نەخۆشیەکەیان توندوتیژ نەبێ، ڕێژەیەکی کەم بێ، ئەتوانن بەڕۆژوو بن، بەڵام ئەوانەی دایمە تووشی ئازاری ئێسقان و خەتەری جەڵتەیان لەسەرە، ئەوە باشترە بەڕۆژوو نەبن بەڕاستی. زۆر باشە دکتۆر. زۆر گرنگە کاتێک کەسێک کە یەکێک لە گرفتە تەندروستیەکانی هەیە بزانێت چ کاتێک هەیەتی و چ دانە چ کاتێ سەردانی پزیشکەکە بۆ بابەتی کەم خوێنی ئەو نیشانە سەرەتایانە چین بەنمونە من سەرگێژ خواردنم بیستووە بێ لاوازی و بێهێزیم بیستووە هەناسە تەنگیم بیستووە چ چۆن نەخۆش بزانێت چ کاتێک پێویستە سەردانی پزیشک کا و بزانێت کە ئیتر وردە وردە ئەمە نیشانەکانی کەم خوێنین. بە ئەکیدی هەر بە نیشانەکانە ئەزانێ ئیتر ئەو نیشانانەی کە بەڕێزی باست کرد بێ هێزی و بێ تاقەتی و زوو ماندووبوون و ئازاری جومگە و ئێسقان و دڵەکوتێ و تەنگەنەفەسی و ئەم شتانەیان هەبوو، خاسەن لە ئافرەتانا ئەمە زۆرترە، لەو کاتە پێویستە سەردانی پزیشکی خوێن بکەن و فەحسیان بۆ بکرێ، چونکە ئێمە ئەزانین لە ئافرەتا کێشەکەیان لە پیاو جیاوازە، بە تایبەتی ئەو ئافرەتانەی کە لە تەمەنی سکورزان ئەوانە عادەیان هەیە بە بەردەوامی عەدەدێکی زۆریان تەقریبەن 40% تووشی کەمخوێنی و کەم ئاسنی ئەبن. یا لەو تەمەنە ئەو ئافرەتانە سک ئەکەن باشترە پێش ئەوەی سک کەن یا پێش ئەوەی مانگی ڕەمەزان بێ فحوساتی خوێن و ئاسن و ڤیتامینەکان بکەن بۆی کەم خوێنی یا کەم ئاسنی یا کەم ڤیتامینیان هەبوو عیلاجی بکەن پێش ئەوەی کەوا ڕەمەزان بێ یا پێش ئەوەی حەمل کەن ئێمە دایمە پێیان ئەڵێین ئەو جەماعەتە بەڵێ. دکتۆر ئەی ڕێنمایی چیە بۆ چا خواردنەوە یاخود بەکارهێنانی مادەی ئاسن یاخود ئەو خواردنانەی کە مادەی ئاسنی تیایە چ کاریگەریەک دانێ لەسەر خوێن؟ ئێمە باسمان کرد دایمە ئامۆژگاریمان ئەوەیە ڕێژەیەکی باش لە گۆشت و پاقلەمەنیەکان و سەوزە و شتە باشەکان بخۆن و هەمیشە پێیان ئەڵێین کە چا و قاوە کەم کەنەوە بەلای کەمەوە سەعاتێ دوو سەعات دوای نان بیخۆن یا دوای حەبەکان بیخۆن چونکە چا و قاوە هەڵمژینی ئاسن و ڤیتامینەکان لە ڕیخۆڵە و لە مەعیدە کەمەکاتەوە. زۆر باشە دکتۆر باسی ڤیتامینەکانمان کرد پێم خۆشە تۆزێ باسی گرنگترین ئەو ڤیتامینانەمان بۆ بکە کە ڕۆڵ ئەگێڕن و ئەرکیان هەیە لە بابەتی کەم خوێنیە. بەڵێ بە دەرەجە یەک مادەی ئاسنە. ئێمە مادەی ئاسن باسمان کرد لەو جۆرە خۆراکانە هەیە. دوای ئەوە ڤیتامین بی نۆیە کە folate ی پێ ئەڵێن بە زۆری لە سەوزا هەیە. دوای ئەوە ڤیتامین بی دوانزەیە کە ئەویش بە زۆری لە گۆشتەکان وەکو گۆشتی سوور و ماسی و لە پاقلەمەنیەکان و لە هێلکە و لەو شتانە هەیە. پێویستە ڕێژەیەکی زۆر لەم ڤیتامینانە بخورێ بۆی کە خوێن دروست بێ خوێنەکان دانەبەزێ. ڤیتامینی تریشمان هەیە وەکو ڤیتامین دی کە زیاتر پەیوەندی هەیە بە گەشەی ئێسقان و قژ و ئەوانەوە، ڤیتامین وەکو زینک کە زیاتر بەرگری جەستە بە قوتەکە و پێویستە بەڕاستی ئەو خواردنانەش بخورێ، ئێمە ئەزانین ڤیتامین دی بە زۆری لە هێلکە و شیر و ماست و بەرکەوتنی تیشکی خۆر و ئەوانە هەیە، زینک بە زۆری لە ماسی و لە چەرەزاتەکانا هەیە، لەبەر ئەوە ئەو خواردنانەی کە باشن ڕێژەیەکی باشیان لێ بخورێ ئەو کەسە کەمتر تووشی دابەزینی ڤیتامینەکان ئەبێ، بە تایبەتی ئەگەر کێشەیەکی تەندروستی نەبێ خۆی، بەڵام ئەگەر هاتوو خۆی کێشەیەکی تەندروستی هەبوو، مەشاکیلی ڕیخۆڵەی هەبوو، مەعیدەی هەبوو، نەخۆشی گەنمی هەبوو، یا ئیلتیهاباتی درێژخایەنی کۆڵۆن و ڕیخۆڵەکانی هەبوو، ئەوانە هەر خۆیان تووشی کەم خوێنی و کەم ئاسنی و کەمی ڤیتامینەکان ئەبن، بۆ؟ چونکە ڕیخۆڵەکانیان وەکو خەڵکی ئاسایی ناتوانێ ئەو ڤیتامینانە هەڵبژێ هەڵمژێ لە کاتی خواردنی باشیشا. بەڵێ. لەبەر ئەوە ئەوانە پێویستە چارەسەری کێشەی ڕیخۆڵە و مەعیدەکەشیان بکەن. و پاشان چارەسەری کەم خوێنەکەشیان بۆ بکرێ. پاشان چارەسەری کەم جا دکتۆر یەک بابەت زۆر گرنگە لەلام و دڵنیام پرسیاری بەشێکیش لە خەڵکە. کاتێک کەسێک کەم خوێنی هەیە ئەتوانێ تەنها لە ڕێگەی خواردنەوە قەرەبووی کەم خوێنەکەی کا یا مەرجە پێویستی بە تەواوکەرە خۆراکی و ڤیتامینەکانیش بێ؟ دایمە ڕووبەڕووی ئەم پرسیارە ئەبینەوە. لەگەڵ ئەوەی کە خواردنی باش ئەخوا پێویستە چارەسەریش وەرگرێ بە تایبەتی لە ئافرەتانە چونکە ڕێژەیەکی باش خوێنیان لێ ئەڕوا لە سوڕی مانگانەیانا لەوانەیە ئیشکالی ڕیخۆڵەیان هەبێ بەکتریای مەعیدەیان هەبێ لەگەڵ ئەوەی کە خواردنی باش ئەخۆن ئەبێ چارەسەریش وەرگرن و ئەبێ چارەسەری نەزیفەکانیشیان بکەن. کەواتە تەنها بە خواردن قەرەبوو ناکرێتەوە؟ نەخێر. دەست خۆش دکتۆر. دکتۆر بەگشتی هەنێ کەس گرفتی خەستبوونەوەی خوێنیان هەیە ئایا ڕێنمایی چیە بۆ ئەم نەخۆشانە یاخود لەکاتی ڕۆژوو گرتنا چی بکەن؟ ئێمە کۆمەڵێک نەخۆشمان هەیە کە خەستبوونەوەی خوێنیان هەیە خوێنەکەیان زیاد ئەکا ئەوانە پێیان ئەڵێین PRV Polycythemia Rubra Vera ئەوە نەخۆشییەکی خوێنە، خوێنەکەیان خەست دەبێتەوە و زیاد دەکا. و ئەم جەماعەتە ئێمە پێمان باشە دایمە ڕێژەیەکی زۆر لە ئاو و شلەمەنی بخۆنەوە، خۆیان تینوو نەکەن، چونکە کە تینوویان بێ خوێنەکەیان خەست دەبێتەوە. بەڵێ ئەمانە کاتێک ئەتوانن بە ڕۆژوو بن کە ڕێژەی خوێنەکەیان کۆنترۆڵ بێ، کە لەسەر چارەسەر بن و بەردەوام خوێن ببەخشن بۆی ڕێژەی خوێنەکەیان بەرز نەبێتەوە، ئەگەر هاتوو خوێنەکەیان کۆنترۆڵ بوو و بە مەزبووتی لەسەر عیلاجەکانیان بوون، ئەتوانن بە ڕۆژوو بن بەڵام لەگەڵ ئەوەشا لە بەینی بەربانگ بۆ پارشێوە ئەبێ ڕێژەیەکی باش ئاو و شلەمەنی بخۆنەوە نزیکەی دوو بۆ سێ لیتر دکتۆر بۆ ئەوەی لە جەڵتە و وشکبوونەوە دوور بن. مەبەستت چیە کە ئەڵێی خوێنەکەیان کۆنترۆڵ بێت چۆن بزانم خوێنەکەیان کۆنترۆڵە؟ بەڵێ ئەوانەی کە لای ئێمەن و ئەو کێشە خوێنەیان هەیە بە دەوری یەنەوە بۆ لامان فحوسات ئەکەن مانگی جارێ دوو مانگ جارێ ئەبێ ڕێژەی خوێنەکەیان لە خوار لە سا نەوەتەوە بێ حەبی ئەسپرین و حەبی کەم کردنەوەی خوێن و خڕۆکەکانیان بەکار بێنن ئەوانە لەگەڵمانان و بەردەوام خۆمان ڕێنماییان ئەکەین. دەست خۆش دکتۆر. دکتۆر سەبارەت بە نێرگەلە و جگەرە زۆر کەس هەیە دوای ڕۆژوو شکاندن ئاوەکەی ئەخواتەوە و جگەرەیەک ئەکێشێت ئایا ئەمە چ کاریگەریەکی خراپی ئەبێ لەسەر تەندروستی خوێن بە گشتی؟ جگەرە و نێرگەلە ئیتر جگەرە بێ یا نێرگەلە نێرگەلە خراپتریشە لە جگەرە. هەر دووکەڵێ بەکار بێنن ئەو دووکەڵە ئەبێتە هۆی خەستبوونەوەی خوێن. ڕێژەیەکی زۆر خەڵکمان لایە کەوا خوێنەکەیان خەست بۆتەوە خوێنەکەیان بەرز بۆتەوە بەهۆی ئەوەی جگەرە ئەکێشن یا نێرگەلە ئەکێشن. ئەمانە حەلەکەی هەر ئەوەیە لەو جگەرە و نێرگەلەیە دوور بکەونەوە ببڕای ببڕای تەرکی کەن و بۆی خوێنەکەیان کۆنترۆڵ بێ. چ هۆکارێک وا ئەکات بەو شێوەیە کێشە بۆ خوێن دروست بکات؟ هۆکارەکە چیە؟ ئەوانەی جگەرە یا نێرگەلە ئەکێشن ڕێژەی ئۆکسجین لە سیەکانیانا کەم ئەبێتەوە. کە ڕێژەی ئۆکسجین لە سیەکانیانا کەم بووەوە مەجبورە مۆخەکەیان خوێنێکی زۆر دروست کا بۆ ئەوەی تەعویزی ئەو کەمی ئۆکسجینە بکا. لەبەر ئەوە ئەوانەی کە دوکەڵ ئەخۆن و جگەرە یا نێرگەلە ئەکێشن بەردەوام ڕێژەی ئۆکسجین لە خوێنیانا کەمە و مۆخەکەیان مەجبورە خوێنێکی زۆر دروست کا بۆی تەعویزی ئەو کەمی ڕێژەی ئۆکسجینە بکا لەوێوە خوێنەکەیان زیا ئەکا میکانیزمەکەی بەو شێوەیەیە. دەست خۆش دکتۆر کاتێک کە خوێن یاخود مۆخی ئێسک ڕێژەیەکی زۆر لە خڕۆکە خوێنەکان دروست دەکات چ نیشانەیەک بە کەسەکەیا دەرەکەوێت؟ نیشانەکانی بە زۆری سەریەشە و گێژبوونیان هەیە، دڵیان بەیەکایە، وڕ و کاسە بن، بە زۆری خەواڵوون. کە فەحسیان بۆ ئەکەی خوێنەکەیان بەرزە و پێویستە لەو کاتە خوێن ببەخشن و ئێمە پێیان ئەڵێین جگەرەکەیان فڕێ بەن. حەتا مەشروبیش وایە. مەشروبیش خوێن بەرز ئەکاتەوە. لەبەرئەوە ئامۆژگاریمان دایمە بۆیان ئەوەیە کە ببڕای ببڕای هەتا هەتایە جگەرە و مەشروبەکەیان فڕێ بەن. دەست خۆش دکتۆر. دکتۆر سەرئێشە جۆری زۆرە ئایا سەرئێشەی ئەمە دیاریکراوە یاخود کەسەکە ئەتوانێت جیای بکاتەوە ئەو جۆرە سەرئێشەیە؟ بە ئەکیدی تۆ سەرێشە هۆکاری زۆرە یەکێک لە هۆکارەکان بەرزبوونەوەی خوێنە بە زۆری ئەمانە پشتی سەریان یەشێ شان و ملیان قورسە وڕ و کاس و خەواڵون بەڵام لە نەتیجا هەرە بێ فەحس کەن تۆ بە فەحسەکە ئازانی. دکتۆر باسی لە بابەتی خوێن بەخشین کرد بابەتی خوێن بەخشینەکە چۆنە چەند مانگ جارێکە چەنێ بڕەکەی چۆنە چەنێ ببەخشن ئەم کەسانە؟ ئەمە بە گوێرەی هۆکاری بەرزبوونەوەی خوێنەکە ئەگۆڕێ. ئەگەر هۆکاری بەرزبوونەوەی خوێنەکە نەخۆشی خوێن بێ، ئەبێ بەردەوام تۆ خوێنی لێ بسەنی هەتا نسبەی خوێنەکەی یەتە خوار لە سا نەوەتەوە. یانی hematocrit ەکەی 45 و خوار 45 بێ. ئەگەر نەخۆشی خوێن نەبێ، مەسەلەن بە هۆی جگەرەوە بێ یا بە هۆی ڕەبۆوە بێ، بە هۆی کێشە درێژخایەنەکانی هەناسەوە بێ، باشترە ڕێژەی خوێنەکەیان لە خوار لە ساسەوە بێ. بەڵام ئەگەر کێشەی دڵیان هەبێ، هەنێ کەس دڵی کونە، ئەوانەی تووشی شینبوونەوەی دەم و لێوە بن، ئەوانە باشترە ڕێژەی خوێنەکەیان لە خوار لە 120ەوە بێ، چونکە ئەوانە ئەگەر خوێنیان لێ دەربێنی زیاتر تووشی کەمی ئۆکسجین ئەبن لە خوێنەکەیانا. لەبەر ئەوە بۆ ئەو جەماعەتەی کە دڵیان کونە و بەهۆی ئەوەوە خوێنەکەیان بەرز بۆتەوە، ئێمە پێمان باشە لە خوار 120 و ئەوانەوە بێ. ئەوانەی بەهۆی هەناسە و جگەرەوەیە لە خوار سەتەوە بێ خوێنیان. ئەوانەی بەهۆی نەخۆشی خوێن و PRV ەوەیە لە خوار لە سانەوەتەوە بێ خوێنەکەیان. یەعنی بە گوێرەی جۆرەکەی و سەبەبەکەی تۆ ڕێنماییەکە ئەگۆڕێ بۆیان. بەڵێ. کەواتە ئەوەی کە من زۆر دیقەتم مابێ لە بابەتی کێشەکانی خوێنە تۆ بە دوای ڕەگی ڕەگی کێشەکەیا ئەگەڕێی و چارەسەرەکە لێوەوە دەست پێ ئەکا. ئەبێ هۆکارەکە بزانی و چارەسەرەکە بەو جۆرە بکەی. بەڵێ. دەست خۆش دکتۆر ئەگەر پێمان بڵێی بە گشتی چارەسەرەکان بۆ خەست بوونەوەی خوێن یاخود خوێن مەیین چییە؟ ئەگەر مەبەستی لە خەست بوونەوەی خوێن بەرز بوونەوەی خوێن بێ. بەڵێ. ئەوە خوێن بەخشینە ڕێگەی یەکەم لە هەموو شتەکان باشترە لەگەڵیا ئەمانە عادەتەن ئێمە پێمان باشە حەبی ئەسپرینیش بەکار بێنن ئیتر ئەگەر ڕۆژنا ڕۆژێکیش بەکاری بێنن هەر باشە ئیتر ئەگەر سەبەبەکەی نەخۆشی مۆخ بێ ئەو PRV ە بێ باسمان کرد ئەوە ئەو کاتە لەگەڵ ئەوەی کە خوێن ئەبەخشن و لەگەڵ ئەوەی کە ئەسپرینیان ئەدەیتێ ئەبێ عیلاجێکیشیان بیتێ کۆنترۆڵی مۆخەکەیان بۆ بکە. کارێکی وا بکەی مۆخەکە خوێن زۆر دروست نەکا یانی ئەویش هەر ئیعتیماد دەکاتە سەر هۆکارەکەی. دکتۆر یەکێکی تر لەو بابەتانەی کە لەناو کۆمەڵگەیا باوە بابەتی کەڵەشاخ کردنە جا پێم خۆشە بزانم کەڵەشاخ کردن ئایا بۆ ئەم بابەت و ئەم گرفتە تەندروستی مەیینی خوێن و زۆری خوێنە ئەکرێ ببێتە چارەسەر؟ دایمە ڕووبەڕووی ئەو پرسیارە ئەبینەوە. بەڵێ خۆ تۆ کەڵەشاخ کردنیش هەر خوێن بەخشینە بەڵام ئێمە دایمە ئامۆژگاری و ڕێنماییمان بۆ خەڵکەکە ئەوەیە کە بچن خوێن ببەخشن باشترە لە کەڵەشاخ بۆ خاستەن ئەوانەی کە نەخۆشی خوێنیان نییە و ئێمە پێویستمان بە خوێنەکەیانە و نامانەوێت خوێنەکەیان خەسار ببێ و فڕێ بدرێ لەبەر ئەوە من دایمە پێیان ئەڵێم ئەگەر ئێوە بچن خوێن ببەخشن هەم خۆتان ئیسراحەت دەکەن هەم خێرێکیشتان دەست ئەکەوێ خوێنەکەتان ئەدرێ بە یەکێک کە پێویستێتی تۆ ئەو بتڵە خوێنەی کە ئەدرێتێ بەشی چوار کەس ئەکا. خوێنە سوورەکەی بۆ یەکێکە، پەڕەی خوێنەکەی بۆ یەکێکە، فاکتەرەکانی بۆ یەکێکی ترە، پلازماکەی بۆ یەکێکە، کراوێکەی بۆ یەکێکی ترە، یانی لەبەرئەوە بەڕاستی خێرێکی گەورەیە ئەوانەی کە خوێنیان زیادە من دایمە ڕێنماییان ئەکەم بچن خوێن ببەخشن چونکە لەگەڵ ئەوەی کە خۆیان ئیسراحەت ئەکەن خێرێکیشیان دەست ئەکەوێت خوێنەکەیان ئەدرێ بەو خەڵکەی کە پێویستیانە بەڵام تەبعەن ئەوانەی کە نەخۆشی خوێنیان هەیە و سەبەبەکەی شێرپەنجە تەمەڵەکانی خوێنە ئەوانە ئێمە هەر ئەنووسین فڕێدانی خوێن، بچن خوێنەکە فڕێبەن. هێشتا بۆ ئەوانەش پێمان باشە خوێنەکە ببەخشرێ، بۆ؟ چونکە ئێمە گومانمان هەیە بەهۆی ئەو کەڵەشاخەوە ئەو کوپەی کە بەکاریەهێنین چەند شوێنێکی برینارەکەن، ئەمانە هەر خۆیان بەرگریان کەمە، ڕەنگە شوێنەکەی ببێ بە دوومەڵ و ئیلتیهابات. لەبەرئەوە هەر خوێنبەخشینەکە لێرە تەعقیمیەکەن و کانوێلایەکی بۆ دانێن، پاک و تەمیزترە بەڕاستی. کەواتە خودی کەڵەشاخ خۆی بەسوودە، بەڵام ئەو گیروگرفتی هەوکردن و وەکو ئەوەی بەڕێزت باست کرد ئەو کێشانەشی هەیە کە ئەبێ ئاگادار بین لێی. بەڵێ لەبەرئەوە ئێمە پێمان باشترە خوێنەکە ببەخشرێ و سەلامەتترە بۆیان. بەڵێ. دەست خۆش دکتۆر جگە لەو هەوکردنە کەڵەشاخ ئەتوانێت چ کێشەیەکی تر بۆ ئەو کەسە دروست بکات کە کەڵەشاخ ئەکات؟ خۆی کەڵەشاخ لە ڕاستیا هەر خوێن بەخشینە خۆ فەلسەفەکە هەر یەک شتە تۆ خوێنی زیادەی جەستە فڕێ ئەیتە دەرەوە. لەبەر ئەوە کەڵەشاخ و خوێن بەخشین هەردووکیان یەک شتن. ئەوەی کە ئەڵێ خوێنی پیس فڕێ ئەدەم و وا ئەکەم زیاتر ئەو قسانە بەڕاستی تیجاریە چونکە خوێنی ناو خوێنهێنەرەکان و خوێنی ناو مەمیلەکان هەر ئەو خوێنەیە کە دۆمۆکسیدی کاربۆنەکەی تیایە بەڕاستی لەبەرئەوە هەر یەک جۆر خوێنە خوێنی پیس و پاکەکە هەمی هەر یەک خوێنە هیچ فەرقی نییە بەڵام ئێمە بەڕاستی پێمان باشترە وەکو عەرزم کردن هەم ئەو خوێنە خەسار نەبێ هەم تەکنیکەکەش پاک و تەمیز بێ و پیس نەکرێ و تووشی ئیلتیهاب نەبێ. دەست خۆش. ئینە هەردووکیان هەر خوێن بەخشینە. دەست خۆش. دکتۆر بە هۆکاری ئەوەی ئێستا لە مانگی ڕەمەزانی پیرۆزاین و خەڵک بەڕۆژووە یەکێ لە پرسیارەکان ئەوەیە کە ئایا لە کاتی بەڕۆژوو بوون و مانگی ڕەمەزانا ئەکرێ کەسێ خوێن ببەخشێ هیچ کێشەیەکی لاوەکی تری بۆ دروست ناکا لە کاتی ڕۆژوو بوونەکەیا؟ لە کاتی ڕەمەزانا دایمە ئێمە پێمان باشترە لە بەینی بەربانگ و پارشێوا خوێن ببەخشرێ دوای ئەوەی کە بەربانگی کردەوە و ئاو شلەمەنی خواردەوە ئەتوانێ بچێ خوێنی خۆی ببەخشێ و بانقەکەش کراوەیە لەو کاتە لە ڕەمەزانانە. کەواتە بانقی خوێن. سەلامەتترە بە ڕۆژوو نەبێ. بەڵێ. نەوەکو زەختی دابەزێ یا وشک بووبێتەوە لەو کاتە، باشترە لە بەینی بەربانگ بۆ پارشێوا خوێن ببەخشێ. بەڵێ. دکتۆر ڕێنمایی چییە بۆ خانمانی سکپڕ کە خۆیان کەم خوێنیان هەیە؟ تۆ باسی خانمانت کرد بەڵام ئەو خانمانەی کە خۆیان پێشتر کەم خوێنیان هەبووە و سکپڕ ئەبن ڕێنمایی چییە بۆیان؟ ئەوانەی سکپڕن و کەم خوێنن ئێمە بەڕاستی پێمان باش نییە بە ڕۆژوو بن، چونکە کە بە ڕۆژوو بن بە درێژایی دوانزە سیانزە سەعات هیچ نەخۆن خۆشیان سکیان هەبێ ڕەنگە خوێنەکەیان زیاتر دابەزێ. ڕاستە. لەبەر ئەوە ئێمە بەڕاستی مقەویان بۆ دائەنێین ئامۆژگاری ئەوەیان ئەکەین خواردنی باش بخۆن و ئەسڵەن هەر لە ڕووی شەرعیشەوە ئەوانەی کە حەملیان هەیە ئەتوانن بە ڕۆژوو نەبن دوای ئەوەی مناڵەکەیان بوو ڕۆژووەکەیان بگرنەوە. زۆر باشە دکتۆر پێم خۆشە جگە لە بابەتی خواردن و دەرمان و چارەسەر کەمێ باسی شێوازی ژیانکردن و lifestyle بکەین لە ڕۆڵیان لەم نەخۆشیانەیە بە دیاریکراوی وەرزش وەرزش و خەوتن و هۆکارەکانی تر پێم خۆشە سەرەتا لە وەرزشەوە دەست پێ بکەین وەرزش کردن چۆن ئەکرێ کاریگەری هەبێ لەسەر ئەم بابەتانە و ئەم گیروگرفتە تەندروستیانە کەم کاتەوە؟ خۆی وەرزش شتێکی باشە بەڕاستی ئێمە ئەزانین وەرزش چەوریەکان دائەبەزێنێ شەکر دائەبەزێنێ بۆ وەزنمان باشە چالاکیمان زیادەکا بەڵام ئیشکالێک هەیە ئینسان کەم خوێن و کەم ئاسن بێ خاستن کە کەم خوێنی و کەم ئاسنیەکەی زۆر بێ من بڕوا ناکەم بتوانێ وەرزش بکا چونکە زوو هیلاکە بێ تووشی دڵەکوتێ و تووشی تەنگنەفەسی و ماندووبوون و گێژبوون و ئەو شتانە ئەبێ. کەواتە وا باشترە نەیکات. لەبەر ئەوە باشترە عیلاجی کەم خوێنی و کەم ئاسنی و کەم ڤیتامینەکەی بکا کەی وەزعی باش بوو ئەو کاتە وەرزشەکەی بکا. دەست خۆش دکتۆر. دەست خۆش دکتۆر ئینجا ئێمە بڕگەیەکمان ئامادەیە هاوکارمان ڕاسان لەناو بازاڕ پرسیار لە هاوڵاتیان ئەکات و دیاریان ئەیاتێ با بەیەکەوە بینەر بین. سڵاوتان لێبێ ئەزیزانم هیوادارم هەموو کاتتان دروست باش بن من ئەمڕۆ لەناو بازاری شاری سلێمانیەوە لەگەڵتانم بڕگەی پرسیار و دیاریمان هەیە ئامانج لەم بڕگەیە بۆ بڵاوکردنەوەی هۆشیاری تەندروستیە لە نێوان هاوڵاتیانە با بڕۆین بە یەکەوە پرسیار لە هاوڵاتیان بکەین و گوڵێکیشیان بە دیاری بین. لە بڕگەی پرسیار و دیاریەوە لەگەڵتاین پرسیارێکمان هەیە کە بەڕای خۆت تا چەند پەرداخ ئاو بخۆینەوە لە ڕۆژێکا بۆ جەستەمان باشە؟ پێم وایە حەوت پەرداخ. چاوەکەم. وەڵامەکە نزیکی لێی تا هەشت پەرداخ باشە بەڵام وەڵامەکە نزیکی لێ و فەرموو بمە کەڵکە. دەستت خۆش بێ. بە ڕای تۆ لە ڕۆژێکا پێویستە چەند جار دەم و دانمان بشۆین؟ دوو. دوو جار؟ بەڵێ. ئافەرم دەست خۆش ئینجا گوڵێ هەڵگرە فەرموو. دەست خۆش. کام جۆری ڤیتامینە کە ئێمە لە خۆرەوە وەریەگرین؟ ڤیتامین دی. بەڕای خۆت سوودی ڤیتامین دی چییە بۆ جەستەمان؟ ئەو کەسانەی کە ڤیتامین دی لە لەشیانا کەمە بەردەوام ڕۆژانە هەست بە ماندوویەکەن و زۆر حەز بە خەویشەکەن. دەستت خۆش بێ وەڵامەکەو زۆر زۆر ڕاست بوو. بەڕای خۆت شەربەتی مێوژی دەستکردی بازاڕ یەک پەرداخ شەربەتی مێوژ چەنێ شەکری تیایە؟ دەستکردی بازاڕ یەک پیاڵە. یەک پیاڵەی تیایە؟ دەستت خۆش بێت. سادەترین جۆری وەرزش کە لە ژیانی ڕۆژانەمانا ئەنجامی بەین و باشترین جۆری وەرزشیش بێت چییە؟ وەرزشی ڕاکردن تەقریبەن نیو سەعاتێک. دەستت خۆش بێ وەڵامەکە زۆر ڕاستە و فەرموون هەرسێکتان گوڵێ هەڵگرن و بۆ ئەو گوڵە جوانەشی هەڵگرن فەرموون. کەسێکی پێگەشتوو پێویستە لە ڕۆژێکا چەند سەعات بخەوێ؟ بەڵێ پێم وابێ ئەوەی من بیستبێتم لە ڕۆژێکا هەشت سەعات بەڵام بۆ تەمەنی مناڵتر لە پێگەیشتووان. پێم وابێ باشترە کە زیاتر بخەون کاتەکە 10 بۆ 12 سەعات بخەون باشە. دەستت خۆش بێ وەڵامەکە و زۆر ڕاستە. فەرموو بەدڵی خۆشە گوڵێ هەڵبژێرە. بەڕای تۆ زیانەکانی جگەرە کێشان چییە و بەزۆریش کاریگەری ئەکاتە سەر کام ئەندامی جەستەمان؟ وەڵاهی بە تێکڕا باسی کەین جگەرە بە عام زەرەری هەیە بە عام زیانی هەیە بە تایبەتی بۆ سییەکان. من ئەم چەند ڕۆژەی پێش ئەوەی کە ڕەمەزان بێ من خۆم فەتەیەکی زۆر جگەرە ئەخۆم بەڵام سپاس بەخوا بەنی ڕەمەزانەوە توانیومە سە وازی لێ بێنم و ئیشەڵا لەسەریشی بەردەوامە بم بەڵام هەست بە ئیستاحە دەکەم هەست بەوە کەم ئێستا من کەسێکی ترم ئەین چی هەلا وەکو زەرەر وەکو تاقەی خۆت وەکو ئەوەی کە بوو بۆن و بەرامی یانی لە هەموو ڕوێکەوە من بە خراپی ئەزانم چون خۆم بینیمە خۆم چێشتومە خۆم بەکارم هێناوە بۆ ساڵانێکی زۆر شاڵا من وازم لێ ناو پشتیان بەخوا خەڵکی شڵاوازی لێنێ ئەوەی کە من خۆم بینی بەڕاستی زەرەری زۆر زۆر بوو. دەستت خۆش بێ و هەر تەندروست باش بی ئیشەڵا وەڵامەکەشت زۆر ڕاست بوو بەدڵی خۆ گوڵێک هەڵبژێرە. بەڕای خۆت سترێس و ڕاڕایی و قەلەقی لە ژیانا چ کاریگەرییە کاتە سەر تەندروستی جەستەمان؟ دڵ زەعیفەکا، مەعیدە زەعیفەکا، مێشک قەلەق ئەکا و بێتاقەت ئەکا، ئینجاکە پێست پیر ئەکا. وەڵامەکەو زۆر ڕاست بوو دەستت خۆش بێ خوا. بەڕای خۆت کام هۆرمۆنەی جەستەمانە کە فرمانی ڕێکخستنی خەوە؟ هۆرمۆنی میلاتۆنین. دەست خۆش بێ وەڵامەکەو زۆر ڕاستە فەرموو گوڵێک هەڵگرە. بەڕای خۆت کام ئەندام گەورەترین ئەندامی جەستەمانە؟ ئەندامی جەستە ناوەوە یان دەرەوەی؟ ئەتوانی هەردووکیم جواب بەیتەوە ئەو کاتە دوو گوڵە ئەیەمێ. ئاه وەڵا. ناوەوە ڕیخۆڵەیە دەریشەوە پێستە. دەست خۆش بێ وەڵامەکە زۆر ڕاست بوو. بە پرسیارێکیش لەم خاتوونە بکەین سڵاو لێ بێ خاتوون. سڵاو لە تۆش سپاست دەکەم. بەڕای خۆت کام پشکنینی پێشوەختە گرنگە بۆ خانمان کە ئەنجامی بەن؟ بۆ خانمان؟ بەڵێ. وەڵاهی پشکنین زۆرە. بەڕای من خوێن زۆر گرنگە بۆ ئافرەتان کە بەردەوام متابعەی خۆیان بکەن و شێرپەنجەش بە تایبەت شێرپەنجەی مەمک ئەوە زۆر زۆر گرنگە کە ئاگاداری تەندروستی خۆیان بن. دەست خۆش بێ وەڵامەکەی هەردووکتان ڕاست بوو سێ گوڵ هەڵگرن چونکە وەعدی سێ گوڵم پێ ئاون. بەڕای تۆ ڕەقترین ئەندامی جەستە کامەیە؟ ڕەقترین ئەندامی جەستە ئیختیاریی لەگەڵا نییە؟ وەڵایی تا ئیختیارم نەیاوە بە کەس بەس مەگەر ئەتوانم پێ بڵێم لە بەشی سەرایە لە بەشی ئەندامەکانی سەرایە واتە لە کەلەی سەرەوە ئیتر کامل لەوێوە بیری لێکەرەوە بزانە کوێوانەیە. باشە ئەی وەڵا بڵێم کوێ لە بەشی سەرا بێ بێ دان بێ یانی دان ڕەقترینە. بەڵێ وەڵامەکە زۆر ڕاستە دەستت خۆش بێ بەڵێ دان ڕەقترین ئەندامی جەستەیە دەستت خۆش بێ. فەرموو گوڵێکیش هەڵ. بەڕای تۆ کام ئەندامی جەستە گرنگترین و باشترین و سەرەکیترین ئەندامی جەستەیە؟ خۆی ئەندامەکانی جەستە هەمووی گرنگن هەمووشی خوای گەورە بە پێویستی و بە زەروری ئینسانەکان دایناوە بڵێی مێشک بڵێی چاو بڵێی دەم لوت هەناسە دەستەکان هەمویان گرنگن هەمویان گرنگن بەڵام لە هەمووی گرنگتر دڵە دڵ یعنی کە دڵ وەستا ئیتر دوای چەند چرکەیەک خوێن بۆ مێشک ناچێت ئەوەستێت دڵ خوێن یعنی خوێن بۆ هەموو دەمارەکانی جەستە ئەنێرێ بۆ مێشکی ئەنێرێ بۆ هەموو شوێنێکی ئەنێرێ گرنگترین شتە. دەست خۆش بێ وەڵامەکەو زۆر ڕاست بوو هیوادارم هەر تەندروست باش بی و گوڵێکیش هەڵگرە. دەستان خۆش بێت. دەستخۆشی لە هاوکارمان ڕاسانەکەین بە سەبەتێ گوڵەوە چووە بۆ لای هاوڵاتیان پرسیاران لێکات جا بە ڕووخۆشەکەی ناومان ناسراوە. ئیتر لەمەو دوا پێڵێین سەبەتە گوڵەکەی ناو بازاڕ. ئینجا دکتۆر زۆر زۆر سپاست دەکەین کە لەگەڵمانا بوویت زۆر خۆشحاڵ بووین پرۆگرامەکەمان پڕ کرد لە زانیاری زۆر بەخێر بیت. بەڕێزی زۆر سپاس بژیت. بۆ ئێوەش. دەستتان دووبار زۆر خۆش. خۆشحاڵ بووین دکتۆر. بەڕێز. جا بانگی ئێوارە وا لە ڕێ و پێم وابێ ئێستا بانگە دا ئیتر وردە وردە دەچینە لای بانگ و بەم شێوەیە کۆتایی بە بەرنامەی ئەمڕۆمان ئێنین هیوادارم زانیارییەکی باشتان وەرگرتبێ و با پێکەوە بچینە لای بانگ و هەتا بەرنامەیەکی تر هەر خواتان لەگەڵ بێ هەر شاد و تەندروست بن. خواتان لەگەڵ بێ هەر شاد بن.